بنای خدای بخشنده مهربان خوشویسته ان لم وانیش من ده اتشینه و دیفارم شیب و پیشان دانی دیفارم شیب استرکچره کمن بشی وی کنتور ام امان امان باز کرد لیر بشی کتیر من هی دره و کنتور اون آبجه کد و تا کنتور رسم بگاد با دیسپلیسمنت که یا خود با دیفارم شیب که و تا بعد با دیسپلیسمنت که کم بشه چالاگه که و دەمەوێت دیفۆرمشەیپەکە بۆ لۆد کەیسی دێدلۆت بێت و شەو کونتور فۆر بۆ کام کۆمپۆنێنتە بۆ کام کۆمپۆنێنت ئەمانەوێت بۆ چی بێت بۆ کۆمپۆنۆنتی یوزێت واتە کونتورەکەم بۆ بکات بە یوزێت بە ئەتیجاهی زێت دیسپلیسمێنتیکە کە دەبێت بە شێوەی کونتور پیشانم بدەن کلیک دەکەم لەسەر ئەپلای ئێستا ئەمە ئەبینم بە شێوەی کونتور بۆی کردم واتە ئەو منتیقە سەوزە دابەزینەکانیان وەکو یەکەم ئەم سورانە وەکو یەکە ئەم زەردانە وەکو یەکە بەم شێوازە بۆی کردوم بە شێوەی کنتور ئەگەر بمانەوێت بیکەینە پلان ئەمە بچینە پلانی نهۆمی حەوتەم کلیک ئەکەین لەسەر ئۆکەی ئێستا ئەمە بە شێوەیەکی وازحتر لێرەیە ڕێنجە کەشی داوینێ کە چۆن گۆڕاوە بۆ نمونە ئەم ڕەنگە لە ناقس حەوت بەرەو سەرەوەیە لێرەیە کە نقطەکەی هەوەستم یوزێت دەکەی ناقس حەوت بۆ نەشتا و نۆیە بەم شێوازە ئێستا ئەم زەردانە هەمووی وەکو ئەم ڕێژەی بینی ئەم زەردانە یاخوب لێن وەکو زەردەکەیە سەوزەکە بە هەمان شێوە نەتائیجە وەکو سەوزەکە بەم شێوازە بە شێوەی کنتور بە خێرایی ئەیبینیت کە چۆن دیسپلیسمێنتەکە دابەش بووە بەکوێ وەکو یەکە کوێ زۆرترینە کوێ کەمترینە و یاخود کنتور ڕێنج ڕێژەکە بە ڕێژە بیدەمێ بۆ نمونە مینیمم ڤالیو فۆر کنتور بۆ نمونە ناقس حەوت ئەگەر مینیمم بێت و ناقس پێنج گەورەترین بێت ناقسە پێنج ڤالیو گەورەتر واتە لە ناقس پێنجەوە بۆم بکا کنتورم بۆ دروستکە بۆ ناقسان حەوت کنتوری دیسپلیسمێنتەکەم بۆ بکات واتە ئێرە لە ناقس پێنج بەرەو خوارێت لە ناقس پێنجان لێرە ئای بینین یعنی کە شینەکان ناقس پێنجن شینەکان ناقس پێنجن دوای ئەوە لەوێەوە دەستی پێکردووە بەرەو ناقس حەوت و زیاتر بەم شێوازە ئەتوانیت لە ڕێگای مینیمەم و ماگزیمەم ڤالیوەکە یەکسەر کۆنترۆڵ بکەیت کە کوێ لەم ڕێنجە بەرەو سەرەوەیە لەم ڕێنجە بەرەو سەر باقی ئەوانەی ترت هەموو بۆ دەردەکەوێت کە بۆ نمونە ئەڵێن لە ناقس پێنج کەمترن واتە ئەمانە هەموو ناقس سێ ناقس دوو ناقس چوارە ئەم منتیقە لە پێنج کەمترە بەم شێوازەش ئەتوانی کۆنترۆڵی دیسپلیسمێنتەکە بکەیت بۆ پیشاندانی بە شێوەی کنتور لەسەر ستراکچەرەکە